چۆنە؟ ئافەرین. سەیری ئەو چاوە جوانەی ئەی هاوار چەند حوشتی. زیتەڵەیە حەزی لە خەندە و چەپڵەیە. ئەیە. وردیلەیە و زیتەڵەیە حەزی لە خەندە و چەپڵەیە. چەپڵەکانتان. لەگەڵ مناڵان هاوڕێیە بۆ هەموویان یاری پێیە سەردانکەری شار و دێیە و وانە و وتەی تازەی پێیە. ئەی چۆن من وام. لەگەڵ مناڵان هاوڕێیە بۆ هەموویان یاری پێیە سەردانکەری شار و دێیە وانە و وتەی تازەی پێیە. ئەمە کێیە؟ زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە. زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە کتێب و پێنووسی پێیە ئەخوێنێت و حەزی پێیە. زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە کتێب و پێنووسی پێیە ئەخوێنێت و حەزی پێیە. سڵاوتان لێبێ مناڵە ئازیزەکانی هاوڕێم، چۆنن باشن؟ هیوادارم هەمووتان باش بن. ئەمڕۆ لە یەکێک لە قوتابخانەکانی شاری سلێمانی ئەمانەوێ هەنێ گفتوگۆ لەگەڵ مناڵە ئازیزەکان بکەین، چونکە بەرەو وەرزی بەهار و وەرزی گەرما ئەڕۆین، بۆیە ئەمانەوێ گفتوگۆیان لەگەڵا بکەین بزانین تا چەند گرنگی بە پاک و خاوێنیی جەستەیان ئەیەن، تا چەندێ پاک و خاوێنیی جەستە بەلایانەوە گرنگە. لەگەڵمانا بن فەرموون. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ئەی ناوت چییە؟ شۆخێ. شۆخێ، ئەی گیان لەو ناوە خۆشە. شۆخێ؟ بەڵێ. ئەمە پۆلی چەندە؟ سێی ئەلف. سێی ئەلف. ئێ ئێ شۆخێ یانی تۆ لە پۆلی سێی وایە؟ بەڵێ. هەر بژی. شۆخێ؟ بەڵێ. ئێ باسی پاک و خاوێن ڕاگرتنی جەستەمان ئەکەین. ئێمە بەرەو چ وەرزێک ئەڕۆین؟ بەهار. ئافەرین، واتە ئێستا نزیکە بینەوە لە وەرزی بەهار وایە؟ وایە. وەرزی بەهار ساردە یان گەرمە؟ گەرمە. بەرەو گەرمیە ڕۆین وایە؟ ئەی باشە مناڵ ئەبێ جلی گەرم لەبەرکا یان جلی تەنک؟ تەنک. ئافەرین، بۆچی؟ لەبەر ئەو کاتە گەرمە. ئافەرین، لەبەرئەوەی گەرمە بێ ئیتر پێویستە جلی فێنک لەبەرکەین وایە؟ وایە. هەر بژی، یەک چەپڵەی قاوی بۆ لێبەن. ئەی تۆ چۆنی؟ وەڵا باشم. باشی؟ باشم. ناوت چییە؟ سیدرا. سیدرا وە سەیری کوێ ئەکەی؟ سەیری من کە. چۆنی؟ باشم. باشی؟ سیدرا؟ بەڵێ. هاوڕێکە وتی ئەڕۆین بەرەو وەرزی بەهار وایە؟ وەرزی بەهار وتمان گەرمە یان ساردە؟ گەرمە. گەرمە. باشە ئێمە پێویستە کە ڕۆیشتین بەرەو وەرزی گەرما زوو زوو خۆمان بشۆین یان درەنگ درەنگ؟ زوو زوو. بۆچی؟ بۆ چونکە ئارەقەکەینەوە گەرمامان ئەبێ. ئافەرین ئارەقەکەینەوە گەرمامان ئەبێ وایە؟ هەر بژی یە چەپڵەی قایم بۆ سیدرای گیان. دەست خۆش. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ناوت چییە؟ لازۆ. لازۆ؟ کاکە لازۆ؟ بەڵێ. ئەوە چیم لەبەرایە؟ بلوز. ئەی بۆ قەمسەڵە لەبەر ناکەی؟ گەرمامە. ئافەرین وردە وردە بەرەو وەرزی بەهار و هاوین و گەرما ڕووین وایە؟ وایە. باشە ئەگەر ئێمە درەنگ درەنگ خۆمان بشۆین چیمان لێیەت؟ درەنگ درەنگ گەرمامان ئەبێ. گەرمامان ئەبێ. ئەی بۆنی جەستەمان چی لێیەت؟ ناخۆش. ناخۆشە بێ. ئەگەر بۆنی جەستەمان ناخۆش بێ ئێمە تاقەتمان هەیە هاوڕێیەتی ئەو کەسانەکەین کە جسمیان بۆنیان ناخۆشە؟ نا. ئافەرین کەواتە ئەبێ زوو زوو چی بکەین؟ خۆمان خۆمان بشۆین بۆنی خۆش بەین لە خۆمان پۆشاکەکانمان زوو زوو بشۆین و بگۆڕین وایە؟ وایە. هەر بژی یەک چەپڵەی قایمی بۆ لێبەن. ئەی تۆ چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ناوت چییە؟ ناوم ڕۆژ. ڕۆژ؟ بەڵێ. ئێ کاکە ڕۆژ بەڵێ. منە خۆشەوێ؟ بەڵێ. چەندێ؟ زۆر زۆر. زۆر زۆر؟ ئافەرین. ڕۆژ تۆ لە هاوینا چەند ڕۆژ جارێ خۆ ئەشۆی؟ یەک ڕۆژ. یەک ڕۆژ واتە هەموو ڕۆژێ خۆشۆی وایە؟ ئەی باشە ئەگەر لە هاوینا لە هەفتەیەکا یەک جار خۆ بشۆی بۆنی جسمە خۆشە بێ یان ناخۆشە بێ؟ خۆش دەبێ. نا ئەگەر درەنگ خۆمان بشۆین. درەنگ نا خۆش نابێ. خۆش نابێ وایە؟ باشە ئەگەر ئێمە بۆنی لەشمان ناخۆش بێ مامۆستاکان پێیان ناخۆشە یان نا؟ پێیان ناخۆشە کەواتە بێ پاک و خاوێن خۆمان ڕاگرین وایە؟ ڕۆژ گۆرانیە شتێکم بۆ بڵێی؟ ئەدی گۆرانیەکم بۆ بڵێ. سمۆرەیەک هاوڕێمە لە ناوخۆی جدەفمە زۆر درێ و بچووکە جلە و سووکە پێمان دەڵێ وریا بن لە دەرسا زۆر ئازابن هەر جارە و بە بابەتێ جوان فێرمانەکا پیتێ. بەلا چزم بچووکە. هێندە کارە و چاپووکە. ئافەرین. خۆشمان دەی وەک چەمە. هەر بژی یەک چەپڵی قایمی بۆ لێبان. دەست خۆش. چۆنی؟ باشم. باشی؟ ناوت چییە؟ مەزن. مەزن؟ مەزن کاکە مەزن چۆنی؟ باش. ئەحواڵێ؟ باش. زۆر یان کەم؟ زۆر. زۆر باشە تۆ حەزێ حەزێ لە وەرزی زستانە یان بەهار؟ بەهار. بەهار بۆچی؟ لەبەرئەوەی. ئیتر بەرەو وەرزی گەشت و سەیران ئەڕۆین وایە؟ ئافەرین باشە پێم بڵێ ئێمە لە قوتابخانە ئەبێ ڕەنگی کراسەکەمان چ ڕەنگێک بێ؟ سپی. سپی وایە؟ باشە تۆ ڕۆژانە لێرە وەرزشەکەی؟ ئێ کەواتە کە وەرزشە کرد پۆشاکەکانمان پیسە بێ یان پاکە بێ؟ پیسە بێ بۆ لەبەرەوەی عارەقەکەینەوە وایە؟ باشە تۆ کە ڕۆشیتەوە ماڵەوە پۆشاکەکان چی لەکەی؟ دەنگە بەرزکەرەوە پۆشاکەکان ئەگەر پیس بووە بێ چی لێ بکەی؟ ئەبێ بیشۆی. ئەبێ بیشۆی بۆ؟ لەبەرەوەی پیسە بێ. لەبەرەوەی پیسە بێ بێ پاک و خاوێ خۆمان ڕاگرین وایە؟ هەر بژی یەک چەپڵەی قایم بۆ مەزن گیان. ئەی تۆ چۆنی؟ باش. باشی؟ ناوت چییە؟ دارین. دارین؟ بەڵێ. دارین؟ قژە خاوە چییە؟ ماشەڵا قژە زوو زوو شۆی یان درەنگ درەنگ؟ وەڵا زوو زوو. ئەگەر زوو زوو قژمان بشۆی باشە جوانە بێ یان ناشرینە بێ؟ جوان. جوانە بێ. باشە تۆ هاوڕێو هەیە ساڵی جارێک خۆی بشوا؟ وەڵا نەخێر. نییە کەس هەیە ساڵی جارێ خۆی بشوا؟ نەخێر. ئەگەر ساڵی جارێ خۆمان بشۆین چیمان لێیە؟ زۆر زۆر پیسە. زۆر زۆر پیسە بی ئه لەو بۆنە ناخۆشەی کە لێمانی ئەو کاتە وایە؟ ئافەرین کەواتە بۆ ئەوەی پاک و خاوێن خۆمان ڕابگرین ئەبێ چی بکەین؟ ئەبێ خۆمان بشۆین و پاک و تەمیز. هەر بژی یەک چەپڵی قامی بۆ لێمان دەست چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ناوت چییە؟ ئادەم. ئادەم هەر بژی کاکە ئادەم ئێ کاکە ئادەم. بەڵێ. ئێستا لە چ وەرزێکای؟ لە وەرزی زستانین. بەرەو چی ئەڕۆین؟ بەرەو بەهار. بەرەو بەهار باشە تۆ ئەزانی وەرزی بەهار یەکەم ڕۆژی وەرزی بەهار چەنی چەنە؟ وەرە بە گوێتا بیڵێم 21 ی 3 وایە؟ ئەدی وەرزی بەهار یەکەم ڕۆژی وەرزی بەهار چەنی چەنە؟ 21 ی 3. ئافەرین هەر بژی. ئەی تۆ چۆنی؟ باشی؟ ناوت چییە؟ مەلەک. مەلەک؟ ئەی گیان لەم ناوە خۆشانی کایانە. مەلەک لەگەڵ ئەم هاوڕێیەتانا زۆر یەکتریتان خۆشەوێ؟ بەڵێ. هەر بژین شەڕ ناکەن بێکەوە؟ ئافەرین. ئەی باشە ئەتوان نەرگوتان بێکەوە هۆنراوەیەکم بۆ بڵێن؟ بەڵێ. دەی. لە سەرەتای ساڵەوە براکانم خوشکەکانم هاوڕێ خۆشەویستەکانم دەرگای مەکتەب کرایەوە پشووی هاوین ڕایەوە جا نۆرەی قوتابخانەیە کە بۆ زانین هێلانەیە بەیەکتر شاد دەبینەوە ڕێگەی خوێندن دەکرینەوە. ئافەرین یە چەپڵی قایمیە بۆ لێبان. هەر بژی دەست خۆش. چۆنی؟ باشم. باشی؟ ناوت چییە؟ ناو ڕەندە. ڕەند؟ ڕەند بۆ عارەقە کردووەتەوە؟ گەرماو بوو. گەرماو بوو یان ڕاو کرد؟ ڕاو کرد. ڕاو کرد. بۆ ڕاو کرد؟ دواو کەوتبوون؟ کێ؟ هاوڕێکانە یاریتان نەکرد؟ ئافەرین یاری بکەن بەیەکەوە بەڵام ئاگاتان لێکتری بێ یەکتری ئازار نێن باشە؟ باشە ڕەند پێم بڵێ کە ئێمە عارەقمان کردەوە کە چووینەوە ماڵەوە بێ چی بکەین؟ خۆمان بشۆین بۆچی؟ چونکە بۆی بۆنی عارەقمان لێ نەیە وایە؟ هەر بژی ڕەند گیان ئافەرین. ئەی تۆ چۆنی هاوڕێکەم؟ باشی؟ ناوت چییە؟ داری؟ نالی. نالی ئەی لەو ناوە خۆشە نالی بزانم ئەزانی کێ ناوی نالیە؟ شاعیر. ئافەرین شاعیرێکی گەورەی کوردە وایە؟ هەر بژی. باشە تۆ حەزت لە شعر و شتی وایە؟ ئەی چ شعرێکمان بۆ بڵێ ئێستا؟ ئەدی بزانم لە قوتابخانە چ شعرێکە خوێندووە و لە بیرە بێ. ئەی ڕەقیب بیرە؟ ڕەقیب هەر ماوە قەومی کورد زوبان. ناشکێنە دانەری تۆپی زەمان. ناشکێنە دانەری تۆپی زەمان. کەس نەڵێ کورد مردووە. کەس نەڵێ کورد مردووە. کورد زیندووە. زیندووە قەت نانەوێ ئاڵاکەمان. ئافەرین یەک چەپڵێکای بۆم دۆڕێمان. هەر بژین دەست خۆش نالی گیان. چۆنی؟ باشم. ئەحواڵت چۆنە؟ وەڵا باشم. ئەی ماشەڵا لەو چاوە جوانانە. باشە ئەزانی چاو چ ڕەنگە؟ سەوز. سەوز. ئەی منیش ئەتوانم چاوم ئاوا بۆیەی کەم سەوزە بێ؟ نەخێر. ئەی بە چی سەوزە بێ؟ بە چاو. بە خۆی هەر وایە وایە؟ وایە. وتم بزانم بە بۆیاخ سەوزە بێ. ماشەڵا ماشەڵا ناو چییە؟ کارما. کارما؟ بەڵێ. ناوەکەشت زۆر زۆر خۆشە کارما. کارما وە چیە لە دەستە؟ سەعات. لە سەعاتە زانی؟ بەڵێ. کێ فێری کردووی؟ باوکم. باوکێ؟ بەڵێ. ئەدی ئێستا پێم بڵێ سەعات چەنە؟ سەعات 2:46 خولەکە. 2:46 خولەکە. هەر بژی. باشە تۆ حەزت لە پاک و خاوێن نییە؟ بەڵێ. ئافەرین. باشە ئێمە ئەگەر بۆنمان ناخۆش بێ هاوڕێکانمان بێزارە بن یان نا؟ بێزارە بن. بێزارە بن. بۆیە بۆی ئەوان بێزار نەبن دەبێ چی بکەین؟ بۆنمان خۆش بێ. هەر بژی. ئافەرین کارمان گیان. ئەی تۆ چۆنی؟ باش. ناوت چییە؟ ڕەوا. ڕەوا؟ ئافەرین کاکە ڕەوا. کاکە ڕەوا ئێمە ئەگەر ئەو جلانەی لەبەرمانایە زوو زوو نەیشۆین چی ئەبێ؟ پیس ئەبێ. پیس ئەبێ. باشە کە پیس بوو مامۆستا پێی خۆشە بە پیسی بمانبینێ؟ نەخێر. ئەی خۆشە لە تەنیشت هاوڕێکەمانەوە دانیشین ئەگەر بۆنمان بێ؟ نەخێر. ناخێر. ئەبێ خۆمان چی لێ بکەین؟ پاک. پاک ڕاگرین وایە؟ بەڵێ. هەر بژی. یەک چەپڵێ قایم بۆ ئەم دوو هاوڕێمان. دەست خۆش. چۆنی؟ باش. باشی؟ بەڵێ. ناوت چییە؟ هانا. هانا؟ بەڵێ. هانا گیان دەنگ و باست چۆنە؟ باشە. هانا؟ بەڵێ. من ئەناسی؟ بەڵێ. ناوت چییە؟ زیتەڵە. ئافەرین زیتەڵە وایە؟ هەر بژی. ئەی تۆ چۆنی؟ باش. باشی؟ تۆ ناوت چییە؟ بەهەشت. بەهەشت؟ ئێ کەواتە مناڵێکی زۆر وریا و ژیری وایە؟ هەر بژی. بەهەست لەگەڵ ئەم هاوڕێتە. ئەزانن هۆنراوەیەک گۆرانیە شتێکم پێشکەش کەن بەیەکەوە؟ تۆ زانی؟ دەی کەوتم سێ کەوتم سێ دەست پێ بکەن باشە؟ یەک دوو سێ. قوتابیم لە پۆلی سێ ئازا و ژیر و بەڕێوجێ بولبولی گچکە و ساوام لە باخی ژین بێ پەروە شەیدای گوڵی زانستم هەر خوێندنیان بەبەستم شەو و ڕۆژ هەوڵ دەدەم بەهۆی کتێب تێبگەم تا بگەمە خۆشی ژیان لە چوارچێوەی کوردستان. هەر بژی یەک چەپڵەکانیان بۆ لێبان. دەست هەر بژی. چۆنی؟ باشم. باشی؟ باشم. ناوت چییە؟ لێوان. لێوان. ئەی لێوان ماشەڵا کە پاک و جوانە. ئەو ئەو ڕووناکیەش لێیاوە ئەوەنەی تر پاک و جوان بۆتەوە. لێوان تۆ زوو زوو خۆشۆ یان درەنگ درەنگ؟ زوو زوو. زوو زوو. باشە چەند ڕۆژ جارێ ئەبێ خۆمان بشۆین لە وەرزی گەرمایە؟ ئەبێت ڕۆژی جارێ. ئافەرین ڕۆژی جارێ بۆ؟ لەبەر ئەوەی ئێمە گەرمامان ئەبێ، لەبەر ئەوەی ئێمە ڕائەکەین، لەبەر ئەوەی عارەقەکەینەوە، کە چووینەوە ماڵەوە بێ چی بکەین؟ خۆمان بشۆین. خۆمان بشۆین. هەر بژی. ئافەرین. ئەی تۆ چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ناوت چییە؟ یارسان. یارسان؟ بەڵێ. سەیری ئەم ناوە خۆشانە مناڵانی هاوڕێ بەیانە. یارسان؟ بەڵێ. باشە تۆ حەزەکرد ناوت زیتەڵە بێ؟ بەڵێ. ئێ منیش حەزمە کرد ناوم یارسان بێ لەبەرئەوەی ناوێکی زۆر خۆشەیە. یارسان؟ بەڵێ. باشە ئەگەر ئێمە نینۆک نەکەین لەژێر نینۆکەکانمانا شتێک کۆ بێتەوە چی پێڵێن؟ ڤایرۆس. ڤایرۆس، چەڵک، پیسی، میکرۆب وایە؟ باشە ئێمە ئەبێ بەو دەستە پیسەوە نان بخۆین؟ نەخێر. بۆ؟ لەبەرئەوەی ڤایرۆسەکە ئەچرا. ئەچێتە کوێ؟ دەممان. دوایی ئەچێتە کوێ؟ ناو سکمان. دوایی چیمان لێیە؟ نەخۆشەکەوین. ئەی دوایی لە جێگایە کەوین و ناینەوە بۆ قوتابخانە وایە؟ بەڵێ. یەک چەپڵێ قایم بۆ دوو هاوڕێمان. دەست خۆش. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ناوت چییە؟ لاوی. لاوی. بەڵێ. هەر بژی لاوی گیان. لاوی؟ بەڵێ. حەزەکەی یارییە بکەین؟ بەڵێ. دە باشە من و تۆ و ئەم هاوڕێمان ئێستا یاریەکەین بەس بۆسە بزانم ئەو ناوی چییە. ئێ، تۆ چۆنی؟ باشم. ناوت چییە؟ محەمەد. محەمەد. محەمەد و لاوی دوو هاوڕێی گیانی بە گیانی وایە؟ بەڵێ. وەرن با یارییە بکەین. ئەگەر من دۆڕام. ئەوە من گۆرانیەکتان بۆ ئەڵێم ئەگەر ئێوە دۆڕان ئێوە گۆرانیەکم بۆ بڵێن باشە؟ باش هەستە سەر پێ دەست بۆ سەرەوە بۆ لاتەنیشت بۆ خوارەوە دەست بۆ سەر لوت بۆ سەر گوێ بۆ سەر چاو بۆ ئەنی بۆ چەناگە. ئەی تۆ دۆڕای وایە؟ دە باشە ئافەرین دانیشن ئەدی کەواتە گۆرانیەکم بۆ بڵێ. گۆرانی ئەزانی؟ دەی گۆرانیەکم بۆ بڵێ. بەبا بەبا بچکۆلە مەگری مەگری مەرخۆلە دایە دەستی گیراوە منی لای تۆ داناوە منیش هەرچەند مناڵم خەریکی ئیشی ماڵم. بابا پێ بکەنە ژیر بە بەس چاوەڕوانی ژیر شیر بە تۆ شیرە خۆی ئەی تۆ شیرە خۆی ئافەرین ئێمە ئەگەر شیر بخۆین ماسولکەکانمان چی لێت ئێسقانەکان و ماسولکەکانمان بەێزە بێ وایە هەر بژی یەک چەپڵەی خای بۆم دواوڕێمە دەست خۆش چۆنی چۆنی باشی ئەی دەنگە بەرزکەرەوە گوێم لێو نییە چۆنی باشم باشی ناو چییە ژیا. ژیا یان ژیار؟ ژیا. ژیا کاکە ژیا تۆ لە پۆلی چەنی؟ سێ ئەلف. لە پۆلی سێ ئەلف باشە پێو خۆشە بڵێن ژیای پۆلی سێ ئەلف بۆنی عارەقی لێ جەستەی؟ ئێ باشە ئێمە ئەگەر بمانەوێ پاک و خاوێن بین ئەبێ چی بکەین؟ ئەبێ خۆمان بشۆین. ئەبێ خۆمان بشۆین هەر بژی ئافەرین ئەی تۆ چۆنی؟ باشی ناوت چییە؟ دانیا. دانیار؟ دانیا. دانیاڵ ناوەکەتان نزیکە لە دانیارەوە وایە؟ ئافەرین دانیاڵ باشە ئێمە ئەگەر بە پێ بسوڕێینەوە یان ڕاکە ڕاکەین لە قوتابخانەیە جەستەمان چی لێت ئارەقەکەینەوە وایە؟ ئەی دەنگم بەرز کەرەوە بۆ دەنگتانەوە نە نزمە هاوڕێیان باشە ئەی کە ڕۆیشتینەوە ماڵەوە پێویستە یەکەم شت چی بکەین؟ دەستەکانمان بشۆین. دەستەکانمان بشۆین دوای پۆشاکەکانمان دانێین دوای ئەوە چی بکەین خۆمان بشۆین وایە بۆ لەبەرئەوەی لە قوتابخانە عارەقێکی زۆرەکەینەوە وایە هەر بژی یەک چەپڵەی قایم بۆ دواوڕێمان دەست خۆش چۆنی باش. باشی ناوت چییە؟ لاس. لاس هەر بژی کاکە لاس لاس پێم بڵێ تۆ لە وەرزی بەهارە حەزت لە خۆشۆردنە یان ڕقت لە خۆشۆردنە؟ پێویستە حەزمان لە خۆشۆردن بێ بۆ؟ لەبەر ئەوەی هەمیشە جەستەمان بۆنێکی خۆشی لێ و پاک و خاوێن دەبین وایە؟ هەر بژی ئەی تۆ چۆنی؟ باشی؟ ناوت چییە؟ پارێز. پارێز؟ سەیری ئەو ناوە خۆشانە پارێز و لاس و ئێوە هاوڕێن بەیەکەوە؟ لە یەک پۆلا نین ئێوە؟ ئێ کەواتە هاوڕێن وایە؟ ئێ خۆ خزم نین خزمن؟ ئێ خوشک و بران؟ ئێ کەواتە ئێمە هەموومان هاوڕێین وایە؟ ئەدی پێم بڵێن هەردووکتان بەیەکەوە زان گۆرانیەکم بۆ بڵێن؟ دەی یەک دوو سێ. لە سەرەتای ساڵەوە براکانم خوشکەکانم هاوڕێ خۆشەویستەکانم. دەرگای مەکتەب کرایەوە. پشووی هاوین برایەوە. قوتابخانەیە کە بۆ زانینی ئێلامێ بە یەکتر شا دەبینەوە ڕێگەی خوێندن دەگرینەوە هەر بژی یەک چەپڵە قایمیان بۆ لێبەن دەست چۆنی باشی ناوت چییە؟ ڕێژەن ڕێژەن دەنگ و باست چۆنە؟ باشە ئەحواڵت چۆنە؟ باشە هەر بژی ڕێژەن گیان ڕێژەن بەڵێ ئێمە وردە وردە ماڵاوایی لە چ وەرزێک ئەکەین؟ زستان. زستان ئەڕۆی بەرەو چ وەرزێک؟ بەهار. بەهار ئەی گیان لەو خۆشیە وایە؟ تۆ حەزت لە وەرزی بەهارە؟ بەڵێ. باشە وەرزی بەهار گەرمە یان ساردە؟ گەرمە. ئەی وەرزی هاوین؟ هاوین. گەرمترە وایە؟ وایە. ئێمە ئەبێ لە وەرزی بەهارا ئیتر کە ئەچین بەرەو گەرمای زیاتر بە قەمسەڵە و ملپێچ و کڵاو و ئەو شتانەوە دەوام بکەین؟ نا. بۆ؟ لەبەرئەوەی گەرمە. لەبەرئەوەی گەرمە. باشە ئەگەر گەرم بێ چیمان لێیەت؟ جەستەمان عارەقەکەینەوە دوایی بۆنمان خۆشە بێ یان ناخۆشە بێ؟ ناخۆشە بێ ئافەرین هەر بژی کەواتە پێویستە پۆشاکی تەنک لەبەر کەین وایە؟ هەر بژی ئەی تۆ چۆنی؟ باشم. ناوت چییە؟ هەوری. ئەوین؟ هەوری. هەوری وامزانی ئەڵێی ئەوین هەوری؟ بەڵێ. ئێ باشە پێم بڵێ ئێمە ڕۆژانە کەین بۆ قوتابخانە ئەبێ گۆرەوی لە پێکەین یان نا؟ ئەبێ لە پێکەین. ئەبێ لە پێکەین. ئەی باشە کە ڕۆیشتینەوە ماڵەوە گۆرەویەکانمان ئەبێ هەر ئاوا لوول کەین و بیکەینەوە ناو پێڵاوەکانمان؟ ئەبێ بیکەینە خەسالەکەوە چونکە بۆنی دێ. ئافەرین ئەبێ بیک بیشۆین لەبەرئەوەی چی ئەبێ؟ پیسە. پیسە بێ بۆنی لێ دوایی وایە؟ وایە. بۆیە پاک و خاوێنی بۆ مناڵ. گرنگە یان گرنگ نییە؟ گرنگە. گرنگە. هەر بژی. یەک چەپڵێکان بۆم دووەم بێمە. دەست خۆش. چۆنی؟ باشم. باشی؟ ناوت چییە؟ ژیر. ژیر. هەر بژی کاکە ژیر. ژیر، ئەو پۆشاکانەو بە چی ئاوا پاک و خاوێن ڕاگرتووە؟ خۆمان ئەشۆین پیس. خۆ ئەشۆی. ئافەرین. جلەکانمان ئەکەینە ناو غەسالەوە. ئافەرین هەر بژی دەست خۆش. ئەی تۆ چۆنی؟ باش. باشی؟ ناوت چییە؟ یەشار. چی؟ یەشار. ئاوا سەوتت بەرز. ناوت چییە؟ یەشار. ئافەرین. باشە پێم بڵێ ئەم هاوڕێیە وتی پۆشاکەکانم بۆیە پاک و خاوێن ڕاگرتووە ئەیشۆین زوو زوو وایە؟ باشە ئێمە ئەگەر پۆشاکەکانمان زوو زوو نەشۆین و خۆمان نەشۆین چی ئەبێ؟ پیس ئەبین و چڵکن ئەبین وایە؟ باشە تۆ حەزت لە پاک و خاوێن نییە؟ باشە بە ڕۆژ دانە ئەشۆی؟ دانە ئەشۆی ئەی دەم و چاو ئەشۆی؟ هەر بژی ئەفەرین یەک چەپڵە قایمیان بۆ لێبەن. چۆنی؟ باشم. باشی؟ باش. ناوت چیە؟ میر. میر ئافەرین کاکە میر. میر براوەیە ناوی ژیر نییە؟ ئەی وتم لەوانەیە برای هەبێ ناوی ژیر بێ ئەزانی بۆ؟ چونکە من برادەرێکم هەیە لە قوتابخانە بەیەکەوەی ناوی میرە براکەی تریشی ناوی ژیرە. با بچم بۆ لای ڕێکەوە ئەی تۆ چۆنی؟ باشم. ناوت چییە؟ ئارون. ئارون؟ بەڵێ. ئەی گیان ئەم ناوە خۆشانە ژی میر و ئارون و باشە پێم بڵێ ئێوە گۆرانی ئەزان بێکەوە گۆرانێکم بۆ بڵێ بەڵێ. ئەدی چی ئەزان؟ ئەی ڕەقیب. هەس. هەر هەر. باوە قەومی پرزومان ناشتێنە دانەی تۆپی زەمان. ناشتێنە دارەنی تۆپی زەمان. کەس نەڵێ کورد مردووە کەس نەڵێ کورد مردووە کورد زیندووە زیندووە قەت نانەوێ ئاڵاکەمان. زیندووە قەت نانەوێ ئاڵاکەمان. هەر بژی یەک چەپڵێکیان بۆ دوو هاوڕێمان. دەست خۆش. چۆنی؟ باشم. باشی؟ ناوت چییە؟ باران. باران. باشە باران لە چ وەرزێکا بارێ؟ لە وەرزی هاوینا باران ئەبارێ؟ نا. ئەی لە وەرزی زستانا؟ لە وەرزی زستانا؟ ئەبارێ. ئەی لە بەهارا؟ نا. ئەبارێ. لە وەرزی بەهار و پاییز و زستان نابارێ بەس لە هاوینا نابارێ وایە؟ باشە باران ئێمە ئەگەر بچینە بەر باران جلەکانمان چی لێ؟ تەڕ ئەبێ. تەڕ ئەبێ. ئەی بۆی وشکی کەینەوە ئەبێ چی بکەین؟ ئەبێ داینێین بۆمان بشۆن دوایی وشک بێتەوە ئەگەر وا نەبێ جلەکانمان پیس ئەبێ وایە؟ هەر بژی. ئەی تۆ چۆنی؟ باشم. وی ئەو شتە جوانە چییە بەسەرتەوە؟ تەسریحەیە. تەسریحەیە وی کە جوانە. ئەو بۆ منیش دانەیە نەکڕم وەکو تۆ ئاوا بیکەم بە قژمەوە ئەبێ؟ نابێ؟ ئافەرین نابێ لەبەرئەوەی ئەوە تایبەتە بە کچان وایە؟ ناوت چییە؟ ئانو. ئانو ئانو تۆ حەزت لە چ ڕەنگێکە؟ من ئەزانم پێ بڵێم پەمەیی. ئافەرین. ئا منیش زیرەکم وایە؟ وایە. بڵێ بە چی ئەزانی؟ بە چی؟ لەبەرئەوەی چاکەتەکەی بەرە ڕەنگی پەمەییە. وایە. باشە ئانو پێم بڵێ تۆ حەزت لە پاک و خاوێن نییە؟ بەڵێ. باشە ئەگەر ئەو چاکەتەی بەرێ یەک مانگ لەبەری کەی هەر لەبەری کەی لەبەری کەی نەیشۆی چی لێ ڕەنگەکەی؟ پیسە بێت و پۆشاکەکانمان دوایی جوان ڕێ ناکەوێ. ئافەرین هەر بژی. کەواتە تۆ حەزت لە پاک و خاوێن نییە؟ بەڵێ. زۆر باشە. ئەی چۆن ڕێنمایی مناڵان ئەکەی کە گرنگی بەن بە پاک و خاوێنی؟ ئێستا مناڵە شتێ لێ فڕێ بێ پێی بڵێی نابێ ئەو پۆشاکە ئەو شتە فڕێیتە سەر زەویەکە. ئافەرین. دوایی ژینگەکەمان پاک و خاوێن نابێ. ئافەرین. ئەی چیان پێ ئەڵێی بۆ ئەوەی جەستەیان پاک و خاوێن ڕاگرن؟ ئەبێ پێیان بڵێی نابێ و ئەبێ زوو زوو خۆمان بشۆین بەڵێ. وایە؟ هەر بژی. یەک چەپڵی خاوێن بۆ ئەم دوو هاوڕێیەمان. دەست خۆش. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ناوت چییە؟ خونچە. خونچە، خونچەی گوڵ وایە؟ وایە. ئافەرین خونچەی گوڵ. ئەی تۆ چۆنی؟ باش. ناوت چییە؟ ماسا. مارسا؟ ماسا. ماسا لەو ناوە خۆشانە هەر بژی. خونچە؟ بەڵێ. باشە با پرسیارێ لە تۆ بکەم. بەڵێ. ئەگەر ئێمە ڕۆژانە خۆمان نەشۆین ڕەنگ و ڕوومان چی لێیە؟ ناشرین ئەبێ، چڵکن ئەبێ، قژمان بۆنی لێیە، جەستەمان بۆنی لێیە، وایە؟ وایە. باشە بۆ ئەوەی پاک و خاوێن بین ئێمە پێویستە چی بکەین؟ یەک جار خۆمان بشۆین پاک و خاوێنیش بین. ئافەرین هەر بژی. ئێ باشە ئەی تۆ ئێمە ئەگەر لە وەرزی هاوینا. بۆن بەکار نەهێنین و پۆشاکەکانمان پاک و خاوێن ڕانەگرین، مامۆستا تاقەتی هەیە وانەمان پێ بڵێتەوە؟ نەخێر. نەخێر، کەواتە پێویستە ئێمە چی بکەین؟ خۆمان بشۆین. خۆمان بشۆین و خۆمان پاک و خاوێن ڕاگرین، وایە؟ هەر بژین، یەک چەپڵەی قایم بۆ ئەم دوو هاوڕێیەشمان. دەست خۆش، سوپاس. مناڵە ئازیزەکانی هاوڕێم، من ئەمڕۆ لەم قوتابخانەیە زۆر زۆر دڵخۆش بووم لەگەڵ ئەم هاوڕێیانەما، ئەزانن بۆچی؟ چونکە هەموویان گرنگی بە بابەتی پاک و خاوێنییەن، هەموویان حەزیان لە پاک و خاوێنییە، سەیری پۆشاکەکانی هەمووشیانم کرد زۆر زۆر پاک بوون، هەمووشی بۆنی خۆشیان لێ هەڵ، بەو هیوایەم کە ئێوەش سوودتان لە گفتوگۆکانمان وەرگرتبێ و ئێوەش بە گوێی ڕێنمایی ئەم هاوڕێیانەمان کەن. لێرەیا کۆتاییمان بە بەرنامەکەمان هێنا. هەتا بەرنامەیەکی تر بە خواتان ئەسپێرم. خواتان لەگەڵ. خواحافیز. خواتان لەگەڵ. خوا.